ئێمە لە حزوری تەرمی پیاوێکی مەزنی شاری کفین بۆ خزمەت کردن بە ناوی حزبی شووری کوردستانەوە ئیدانەی کردەوەی تیرۆرکردنی کاک شۆماڵ دەکەین کە تا ئەم دیقیقەیەش پێمان وایە لە تیرۆر زیاتر ئەم پیاوە هیچی بتری بەسەر داساغ نابێتەوە کەوە ئەرکی سەرەکی دەستگا ئەمنیەکانی دەفەری گەرمیان و حکومەتی هەرێمی کوردستانە بە زووترین کات خەڵک لە دڵڕاوکی تیرۆرکردن لە بەردەرگاکەی دەربێت لە ڕابردوام ڕووداوانە ڕوویداوە زۆرمان وت کە ئازادی خوازان لە بەردەم مەترسیان ئێرش مەترسیکی دری هاتە سەر و هەنگاوێکی مەترسیدارە بۆ تیرۆرکردن بە جۆرێکی تر دوێنێ درۆن بوو ئەمڕۆ لەناو خێزان و بە پێش چاوی منداڵەکانەوە ئازادی خوازان تیرۆر دەکرد بەداخەوە بێباکی دەستگا ئەمنیەکان ئێمەی گەیاندە ئێرە کە چەند کورد ناتەبا بێت کورد ناڕێک بێت کورد پێکەوە دانەن شێ بۆ خزمەتی ملەتەکەی خۆی دوژمنان و نەیاران لەو کەلێنانە سوودەبینن ئێمە و ئێوەش دەزانن کاک شەماڵ جگە لە خزمەت بۆ شارە و چالەکەوانی سیاسی تەفگەری ئازادی هیچ کەم و کوڕێک و گلەیەکی لەسەر نەبووە بۆیە دووبارە دەڵێن بەداخەوە بۆ تیرۆرکردنی خەڵکی ئازادی خواز و دڵنیایشتان دەکەینەوە ئەم جۆرە لە تیرۆرا لە سایەی حکومەتێکی لەم چەشنە بەردەوام دەبێت چونکە بێباکن لەوەی ملەتەکەیان چی ئازار دەچێژێت ڕۆژانە چەند خەڵکی بێگانە دێت ئیستیغلالی گەنجانی ئێمە دەکات وەکو چۆنە ڤاڵانوتیان بۆ هەندێک پارەی بێکەڵک ئەوە چی بێئیژدانیەکە مرۆڤێکی پەپوولە ئاسا بۆ پارە تیرۆر بکەین سبەینێ من و هاوڕێکانی منیش کە ڕخنەمان لە حکومەت هەیە بە دۆسیەی دیکە و جۆر بە جۆر یان لە زیندانەکان دەبین یان خەڵکی هاوشێوەمان بدۆزن و بە تیرۆرکردن دووبارە سەری ڕێز و نەوازێش بۆ شەهید شەماڵ و هاوڕەکانی و تەواوی شەهیدانی کوردستان دادەنوێن داواکاری لە حکومەتی هەرێمی کوردستان و دەستگا تایبەتەکانی ئەمری سنووری گەرمیان ڕێگریەکی تەواو لەم جۆرە تیرۆرە و هاوشێوەکانی بکەن کە لە ڕابردووە هەبووە ئومێدمانیش بە خەڵکی خۆمان هەیە لە داهاتوویەکی نزیکە باڵەپشتی ئەو لایەنانە بن کە هەمیشە بانگەوازی ئازادی خوازی و خزمەتی خەڵکی خۆمانمان کردووە ئەمە ئەو قەیرانەیە کە چەندین ساڵە ئێمە پێشبینی بە خەڵک دەدەین کە تووشی لەم جۆرە دڵڕامکێ دەبین لە ناو ماڵی خۆماندا بۆیە هیوای ئەوە دەخوازین خەڵک نێڵێت خوێنی ئەو شەهیدانە بەزای بچێ کە بۆ گەلو نیشتیمانی ئەمە و دەیانی دیکەی جێتە ڕێمان ئەگەر بەردەوام بین بەم جۆرە لە سیاسەتکردن لەگەڵ ئەم حزبانی کوردستان کە باکیان بە تیرۆرکردنی خەڵک نییە دەیسەڵمێنین کە باکیان نییە لەوەی خزمەتی کەسوکاری شەهیدان گلەی کەسوکاری شەهیدان لە مەڵبەندی ئەنفال و لە مەڵبەندی بەرگری و قوربانیدان بۆ هەرێمی کوردستان بێگانە تیرۆرەتەکە لە بەردەرگاکەی خۆتان هەڕەشەت لێ دەکرێ سجن دەکرێ لە پێناو ئەوەی ڕخنەیەک لە دەسەڵاتەکە دەکرێت ئێمە پاڵەپشتی گەلی ئازادی خواز دەبین بۆ گۆڕانکاری لە هەرێمی کوردستان بۆ بەرقەرارکردنی ئاسایشێک کە خەڵک خۆی تیادا بەشدار بێت نەک بە زەبروزەن دووبارە سوپاس بۆ وەفاییتان کە لێرە بوون بۆ هاوڕێیانی ئێمەش و هاوڕێیانی دیکەش هەروە بوون و کفری هەروە بەردەوام دەبێت هیوادارین بە ڕێکاری یاسایی و دادگایی بکەرانی ئەم تیرۆرە بگرێتە سزای خۆی نەمری بۆ شەهیدان ڕێخستنی کفری حزبی شووعی کوردستان سوپاس